بینەرانی خۆشەویست شەوتان شاد بێت خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێی نۆرینگەی گەلی کوردستان بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. بەرنامەکەمان سەندیکای پزیشکانی کوردستان لقی سلێمانی بە هاوکاری تەلەفزیۆنی گەلی کوردستان هەفتانە ڕۆژانی دووشەممە و پێنجشەممە کاتژمێر نۆ پێشکەشی ئێوەی ئازیز و خۆشەویستی ئەکەین. وەکو بەڵێمان پێدابوون لەم چەند بەرنامەی ئیستە و لە داهاتووشا باسی نەخۆشیە جیاوازەکان ئەکەین، هەوڵین هەر بەرنامەیەک و پسپۆڕێکی جیاواز لێرە میوانمان بێت بۆی بتوانین تیشک بخەینە سەر هەموو جۆرە نەخۆشیە جیاوازەکان. بۆ بەرنامەی ئەمشەومان میوانداری دکتۆرێکی ئازیز و خۆشەویست کە بەڕێزیان پسپۆڕی وردی هەیە لە نەخۆشیەکانی هەرس و جگەر و هەناوبینی میوانداریمان کردووە. تۆزێکی تر هاوڕێیان ژمارەی تەلەفونەکانتان لەسەر شاشەکە بۆ دائەدن ئەتوان لە ڕێیەوە پەیوەندیمان پێوە کەن پاشان لە ڕێی پەیجی تەلەفزیۆنی گەلی کوردستان لە فەیسبوکەوە ئەتوانن کۆمێنتەکان بنووسن و لەوێشەوە ئەتوانی وەڵامی پرسیارەکانتان بینەوە. بۆ ئەمشەو میوانداری زۆر بەڕێز کاک دکتۆر هیوا ئەبوبەکرمان کردووە کە بەڕێزیان پسپۆڕە لە نەخۆشەکانی هەرس و جگەر. کاک دکتۆر بەخێر بێی سەرچاو. زۆر سپاس کاک دکتۆر شاخەوان. ماندوومان زۆر کردی سپاس بۆ خۆشحاڵم. ئامادەبوونت. سپاس بۆ بەڕێزتان. کاک دکتۆر گیان وەکو تەوەری بەرنامەکەمان ئێمە حەزمان کرد باسی برینی گەدە و دوانزەگرێکەین. خۆت ئەزانی وەکو لایەنی زانستیانە تێکەڵبوونێکی زۆر هەیە لە نیشانەکانیانە بەڕاستی و دوایەوە چارەسەرەکەشیان نزیکە لەیەکەوە و پاشانی بەستینەوە بە هەناوبینیەوە واتە خەڵک هەر زیاتر حەزەکەین بڵێ نازور ئەوانە پێویستیان بە نازور ئەبن حەزەکەم جارێ ئەگەر پێناسەیەکی برینەکەمان بۆ بکەی ئەم برینە چۆنە نیشانەکانی چین و تووشی چ کەسێک ئەبێ زیاتر؟ زۆر سپاس کاک دکتۆر شاخەوان. سەرەتا برینی گەدە لە زمانی ئینگلیزیا پێوترێ ulcer. بەپێی پێناسەی زانستی کە تایبەت کراوە بە بە نەخۆشیەکانی هەرس و جگەر ئەو برینەیە کە ناوپۆشی گەدە یان ناوپۆشی دوانزە گرێ ئەگرێتەوە بە شێوازێک ئاستی قوڵایەکەی بگاتەوەی کە نزیکی ماسولکەکانی دیواری گەدە بێتەوە واتە ڕوشانێکی سادە ڕووشانێک، هەوکردنێکی سادەی دوانزە گرێ دیواری ناوپۆشی دوانزە گرێ یان سورنچک یان گەدە پێی ناوترێ برینی دوانزە گرێ یان برینی گەدە. زاراوەی برینی دوانزە گرێ و برینی گەدە کە بە زاراوەی بە چەمکێکی زانستی گەورە پێوترێ peptic ulcer disease کۆمەڵێک نەخۆشی ئەگرێتەوە، کۆمەڵێک نەخۆشی گەورە ئەگرێتەوە کە زۆر زۆر بەربڵاوە لە وڵاتە پێشکەوتوەکانە نزیکەی لە سایەکی خەڵک گرفتاری ئەم نەخۆشیە بەس لە وڵاتەکانی کە ئاستی زانستی و لایەنی تەندروستی لە ئاستێکی باشانە وەکو وڵاتی خۆمان زیاتر لە نزیکەی لە سا پێنجی هاوڵاتیان تووشی ئەم گرفتە بن هەردوو ڕەگەزەکە گرێتەوە هەموو قۆناغەکانی تەمەنی مرۆڤ گرێتەوە هەر لە مناڵیەوە تاکو کەسێکی بە تەمەن و پیر هۆکارەکانی بە شێوازێکی سەرەکی ئەکرێ بە دوو بەشی سەرەکیەوە هۆکاری سەرەکی برینی دوانزە گرێ و برینی گەدە واتە قورحەی کە لە ناو خەڵکا زۆربەی بە قورحە ناسراوە بریتە لە تووشبوون بە میکرۆبی Helicobacter pylori باش میکرۆبی Helicobacter pylori واتە بەکتریای Helicobacter pylori کە لە ناو کۆمەڵگای کوردەواریە لە ناو خەڵکە پێوترە ڤایرۆسی کە دەستەواژەیەکی غەڵەتە دەستەواژێکی هەڵەیە بەڵکو ئەمە بەکتریایە میکرۆبێکی زۆر بەربڵاوە هۆکاری سەرەکی توشبوونە بە برینی گەدە و بە برینی دوانزەگرێ بە شێوەیەکی سەرەکی برینی دوانزەگرێ ڕێژەیەکی کەمتر برینی گەدە و هەنێ جار ئەم برینە لە بەشەکانی تری ڕیخۆڵەیە وەکو jejunum و یانی ڕیخۆڵە باریکە و لە بەشی کۆتایی سورەنچکیشا ئەم برینانە دروست بن. میکرۆبی Helicobacter pylori یەکێکە لە بەربڵاوترین میکرۆبەکان لەسەر ئاستی جیهانە کە پەیوەندییەکی ڕاستەوخۆی هەیە بە تووشبوون بە برینی گەدە و دوانزەگرێ و نەخۆشیەکانی تری کۆئەندامی هەرس بەتایبەتی شێرپەنجەی گەدە و شێرپەنجەی لیمفاوی گەدە. ئەمە هۆکاری سەرەکیە توانم پێ بڵێم. لە دوای ئەمە هۆکارەکانی تر دێ بۆ نمونە بەکارهێنانی دەرمانە ئازارشکێنەکان. زۆرێک لە خەڵک لە وڵاتی ئێمە بەتایبەتی بەتەمەنەکان برین دەرمانی ئازارشکێن بەکارێن بۆ نمونە حەپی ڤەڵتارین، حەپی ئەسپرین، حەپی پرۆفین، حەپی مۆبیک یان دەرزیەکانی بەکارێنن ئەمە هۆکاری سەرەکی توشبوونە بە تایبەتی ئەمانە بنە هۆی برینارکردنی ناوپۆشی مەعیدە. بە دڵنیاییەوە بە تایبەتی برینی گەدە زۆر مەترسیدارەوە زۆر لە هاوڵاتیان لە وڵاتی ئێمە ئێمە لە ساڵی 2010 کاک دکتۆر شاخەوان توێژینەوەیەکمان کرد لەگەڵ پزیشکێکی یابانیە کە سەردانی کوردستانی کرد ساڵی 2008 نەک 2010 بەپێی ئەو توێژینەوەیە کە ڕژێکی زۆری خەڵکمان وەرگرت 75% بۆ 85 خەڵک لە کوردستانە لە شاری سلێمانیە. هەڵگری بەکتریای گەدەیان هەڵگری بەکتریای Helicobacter pylori زۆر ڕێژێکی زۆر زۆرە لە وڵاتە پێشکەوتەکانیان ڕێژەکە 30% بۆ 25 بەس لە وڵاتی ئێمە لە سەر 75 مەترسمە زیاترە بۆ دروستبوونی برینەکە. بەڵێ جا ئەگەر کەسێک بەکتریای Helicobacter pylori هەبێت و ئەم دەرمانە ئازارشکێنانە بەکار بێنێ مەترسی زیاتری هەیە کە تووشی برینی گەدە بێ برینی دوانزەگرێ بێ و تووشی ماکە خراپەکانیش بێ بۆ نمونە گەر لە دوایی لە دەرفەتا باسی کەین نەزیفی ئەو خوێنبەربوونی برینەکان. حەزم کە ئەو پرسیارەو لێکەم خۆتە زانی ئازاری مەعیدە و دوانزەگرێ زۆر زۆرە بەڵام چ نیشانەیەک جێ ئەکاتەوە کە ئێمە هەست کەین پێش ئەوەی مەسەلەن هەناو بینی نازور و شت بکرێت وەکو پزیشکی نەخۆشەکە چۆن خۆی بزانێت ترسی لەوە هەبێ ئایا برینی هەیە یان نیەتی؟ پرسیارێکی زۆر جوانە و زۆر جار نەخۆش ئەکەوێتە دڵەڕاوکی و قەلەقێکی زۆرەوە بە تایبەتی زۆر جار نەخۆش ئەیەوێت ینی پەیوەندیکی ڕاستەوخۆ بدۆزێتەوە لە بینی نیشانە سەریریەکانی نیشانە کلینیکەکانی خۆی لەگەڵ لەگەڵ دروستبوونی برینی گەدەیان دوانزەگرێ زۆر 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 قورسە بۆ پزیشکی پسپۆر لە بواری نەخۆشەکانی نەست و جگەر و هەناوی بە بەشی گشتی بتوانێت ڕاستەخۆ بە نەخۆش بڵێ کە تۆ برینی دوانزەگریان برینی گەدەت هەیە واتە نیشانەکانیان زۆر نیشانەکانیان زۆر زۆر تێکەڵاوە ئەشێ کەسێک لە چکە ئێمە بەشێکی سەرەکی ئازاری گەدە یان بەدهەرسی یان زاراوەی dyspepsia کە بریتیە لەو زاراوەی کە نەخۆش هەست بە قورسایەک ئەکا لە بەشی سەرەوەی سکیا خواردن باش هەرس ناکات بۆی کە خواردنی باش پێ هەرس ناکرێت دڵی تێکەڵاو دێ زوو تێرە بێ هەنێ جار ئازارێکی قورسی هەیە ئازارەکە چێ بۆ پشتەوە ئەم ئازارە نیشانەی سەرەکی برینی گەدە و دوانزە گرێیە زۆر زۆر سەختە بتانی بە نەخۆش بڵێ ڕاستەوخۆ کە تۆ برینی گەدەت هەیە یان برینی دوانزە گرێت هەیە تەشخیصە سەد لە سەدەکە عەفوم کە. تەشخیصە سەد لە سەدەکە تەنها بە هەناوبینی ئەکرێ خەڵک بەڵام زۆر هەیە یانی ئێمە دوو نەوعمان هەیە ڕاستە هەیە زۆر زۆر گوێی نایەتە بەڵام بەڕاستی نەخۆشمان هەیە زۆر لە نازور ئەترسێ. ئێمە دوایی بە بە تەفسیل باسی ئەوە کەین کە ئایا لە چ تەمەنێکا کەس نازور بکات و چۆن بیکات بەڵام کۆمەڵێک نیشانە هەیە ئەتوانم بڵێم لە ڕووی سەریریەوە تا ڕادەیەک بە شێوازێکی کەم جیایەکاتەوە کە برینەکە گەدە بێ یان دوانزە گرێ بێ بۆ نمونە هەردووکیان ئازاریان هەیە بۆ نمونە برینی گەدەش ئازاری هەیە برینی دوانزە گرێش ئازاری هەیە ئەگەر برینەکە لە کاتی تێ برسێتیا بێ بۆ نمونە کاتژمێر یانزەی شەو دوانزەی شەو یەکی شەو تا دوی شەو نەخۆش خەبەر بکاتەوە لە کاتی برسێتیا لەوانەیە برینەکە تا ڕادەیەکی زۆر پەیوەندی بە دوانزە گرەوە بێ پێڵێن ئازاری برسێتی ئازاری برسێتی کە بە زاراوی پزیشکی hunger pain ی پێوترێ ئەمە زیاتر تایبەتە بە برینی دوانزە گرێ بە شێکی گشتی بەڵام ئەوانەی کە برینی گەدەیان هەیە عادەتەن ئازارەکەیان لە کاتی نانخواردنەوەیە بۆ نمونە نەخۆشکە ئەڵێ دکتۆر کە خواردنێکە خۆم یەکسەر ئازارەکەم ئەبێ بۆ بە دێت. ئازار بۆ ناو مەعیدە. بە تەئکید. ڕشانەوە پەیوەندی زۆری لەگەڵ برینی گەدەیا هەیە. باش. بەڵام برینی دوانزەگرێ کەمتر ئازاری هەیە. باش. خواردن خواردن کە کەسەکە شتێک بخوات بۆ نمونە پسکیت، کێک. باش. جۆری خواردنەکە. جۆری خواردنەکە ئازارەکەی کەم ئەکاتەوە. بە تایبەتی ئەوانەی کە برینی دوانزەگرێیان هەیە کاتێک خواردنێکی کەم ئەخۆن ئازارەکەیان کەم ئەکاتەوە. ئەی شلەمەنی؟ شلەمەنیش بە عام ئازارەکەیان بۆ کامیان زیاتر هین هەر بۆ گەدەکە بڵێ بۆ مەعیدەکە؟ شلەمەنی کەمتر لە ڕاستیا توانین جیای بکەینەوە بەڵام زیاتر ئەوانەی کە برینی گەدەیان هەیە زیاتر هەست بە دیسان هەر ئازارەکە کێشەکە بۆ ئان دروستەکە ئیتر وەکو وتم بەڕاستی زۆر سەختە بتوانین لە ڕووی سەریریەوە جیای هەتا بکەیتەوە نازوورەکەی بۆ نەکرێت هەتاکو نازووری بۆ نەکرێت بەڵام زۆربەی زۆری هاوڵاتیان ئێمە لە نازوورە ترسن ئەوە گرفتێکی گەورەیە کە لە لە وڵاتی ئێمە و لە هەموو دنیای هەیە کە نەخۆش زۆر لە هەناوبینێ ترسی ئایا لە چ تەمەنێکە هەناوبینی بکەین ئێمە عەفوکە ئەگەر پەیوەندی وەگرین و دوایی بە تەفسیل بەتەئکید فەرموو بەشێکی تەواوەتی لەسەر هەناوبینەکە دائەنێ کاک مەلا شەریف لە سلێمانیەوە فەرموو کاک شەریف گیان. کاک دکتۆر گیان ئەم کاتەو باش. ئەم کاتەو باش چاوەکەم. بەڕێزی سوپاست دەکەم باشی سوپاست شکور دەکەین. دەست یەک تۆز خۆشیتان دەنگ لێ بەرز کەیتەوە عەزێت نەبێ. ئا باشە برا گەورەکەم فەرموو. دەست خۆشیتان لێ کەین بۆم بەرنامە کە پێشکەشی ئەکەن و زۆر هاوڵاتیان سوپاست دەکەین دووچارەکەنەوە لە مەمنونین. نەخۆشیەکان سوپاست دەکەم سوپاس. وەڵاهی ئەمە خێزانم نەخۆشە بەڵێ. دەمێکە تەقریبەن لە 98ەوە باش. باشە بەڵام ئێستا ئەم لە 98ەوە نەخۆشیەکەی ئەمێ دە دوانزە هێڵنجوو ئەکا باش. دوایی دەست دەکا بە سکچکوم تێگەی چ عەرز دەکەم ئیتر ئەمە نازانین چیە زۆرمان دکتۆر و عیادە و ئەمانە پێ کردووە و ئێتێ لای دکتۆرێکی بەڕێزە زۆر زۆر سوپاسی ئەکەم و مەمنونی هەم کە بە عیلاجەکانی تا ڕادەیەک لە نەخۆشیەکەی ڕایگرتووە بەڵێم تر وەکو ئەو کە فەرموویەتی لە خزمەتیاین ئەڵێ تەقەڕوحی قۆڵۆنە ئیتر بەڕاستی ئێستا ناوسک و ئەمانەی ئازاری زۆرە نازانین هۆکارەکەی چیە یانی بەڕاستی حەزم کرد هەر پەیوەندی بە جەنابتانەوە بکەم و بۆی پرسیارێ هەیە لی کاک توجیه وەڵام وەرگرینەوە لە ئەتوانی جەنابت پرسیاری زۆر بکەی. سوپاس بە دەکەم. تەئکید کاک مەلا شەریف وانیە؟ بەڵێ. بەلێ قوربان گیان. کاک مەلا شەریف فەرمووت خێزانەکەو لە 98 ەوە تەشخیس کراوە دەستنیشان کراوە کە تەقەڕوحی کۆڵۆنی هەیە. بەڵێ لە 2006 ەوە وتیانە تەقەڕوحی قۆڵۆنی هەیە. بەڵێ بەڵێ خۆی گرنگ ئەوەیە لە نەخۆشی تەقەڕوحی کۆڵۆن چەنی ڕیخۆڵەی گرتۆتەوە و ئایا ulcerative colitis ە یان نەخۆشی Crohn's ە یانی پێیان وتوی تەشخیسەکە چ جۆرێکیانە؟ نەوەڵا هەر تەقەڕوحی کۆڵۆنیان وت ئەگەر تەقەڕوحی کۆڵۆنیان وتبێ مانای وایە کە برینی ڕیخۆڵەیە خوێن دانێ لە پیساییەکەیە ئێستا؟ جاری وا هەیە دای ئەنێ جاری وا هەیە دای نانێ. گرنگ ئەوەیە بە شێوەیەکی ئاسایی ئەچێتە سەر ئاو؟ بەڵێ. زۆر باش ئەوە دوایی. جاری وا هەیە کاک دکتۆر عەفوو گیان. جاری وایە سکچوونەکەی زۆرە دوو ڕۆژ ئەبێ گەیەنێ تای دێنینەوە عیادە و بێنەوە بۆ خزمەت دکتۆرەکە. بەڵێ بەڵێ. بەسەر چاو. بەسەر چاوی بەسەر چاو تێبینی کاک مەلا خۆمانە شەریف پێ گیان ئەڵێین. وەڵام تێینەوە ئیشاڵڵا. شاءاللە سوپاس خوات لەگەڵ دەکەم بەڕێزی چاوەکەم کاک. خوا ئاگادارێ خوا بێ. حافیز. سازگار خان لە سلێمانیەوە فەرموو سازگار خان. ئەم کاتەو باش ئەم دکتۆر جان. کاتەو باش دادە گیان سەر چاو. چاو خۆش بێ دکتۆر گیان وەڵا من نزیکەی ساڵ و نیوێکە بێ سنگێشەیەکم هەیە هەر پار نازوریشم کرد بەڵێ. وتی سیرەنج کرد وتی این بەکتریای H. pylori ت هەیە باش. عیلاجی تەواوەتیم خوارد بەڵێ. هەموو کۆرسەکەم تەواو کرد دوای کۆرسەکە ماوەیەک تۆزێک باش بووم وتی ترشی مەخۆ تونی مەخۆ ڕەقی مەخۆ ئەوانەش ناخۆم بەس جاری وایە و ئازارە لەسەر سنگمە خەریکە ئەو کۆڵنجانەم هەمووی ئەتەقێ پێوەی هەموو عیلاجەکەشم تەواو کرد ئیلان ئەبێ حەبی یا نیکزێم بخۆم یا مەعیدە هەرچی کامێکیان بیخۆم ئنجا تۆزێ ئازارەکەم ئەشکێ ئەو کۆڵنجم خەریکە پێوەیە تەقێ. پرسیاری لێی هەیە. خوشکە سازگار هەناوبینی بەڵێ بۆ کراوە؟ بەڵێ نازورم کرد نازورم کرد وتی تۆزێ لەناو مەعیدەتا وەکو کوڵۆ کوڵۆیەکی لێ هاتووە. تەمەنت چەنە؟ 48 ساڵم. 48 ساڵ بە چاوانم. بە سەر چاو وەڵام چاوەکانت دێنەوە ئیشاڵا سازگار خان. باشە دکتۆر جان خوات زۆر لەگەڵ مەمنون چاوەکەم. سوپاس خوا لەگەڵ. کاک گیان هەتا پەیوەندی حازرە بێت ئەگەر جوابی بەڵێ مەلا شەریف هەرچەنە کاک مەلا شەریف بابەتەکەی کە باسی کرد لە تەوەری بەرنامەکەمانە نییە بەس بەشەی گشتی وەڵامی بەمە نەخۆشی تەقەڕوحی کۆڵۆن کە زاراوەیەکی گشتی هەیە پێوترێ نەخۆشی IBD inflammatory bowel disease کە ئەو نەخۆشە دوو باڵی هەیە باڵێکیان پێوترێ برینی ڕیخۆڵە تەقەڕوحی کۆڵۆن باڵەکەی تری پێوترێ نەخۆشی Crohn's ئەم دوو باڵە هەردووکیان لە ژێر چەترێکا کۆبنەوە کە پێوترێ نەخۆشی نەخۆشی درێژخایەنی هەوکردنی ڕیخۆڵە ئەوەی کە کاک مەلا شەریف باسی کرد ڕیخۆڵە گەورە ئەگرێتەوە نەخۆشیەکە برین دروستە بێ هەوکردن دروستە بێ لە ناو ڕیخۆڵەیە کە بەشێک چەند لەگەڵ ئەشێت چەند بەشێکی ڕیخۆڵە بگرێتەوە بەداخەوە نەخۆشیکی درێژخایەنە بەڵام الحمدلله زۆربەی زۆری نەخۆشەکان ئەتوانن چارەسەری پزیشکی وەربگرن و ئەتوانن باری ڕیخۆڵەیان ڕابگیرێ و ئەو دەرمان و عیلاجی کە لەبەردەستایە لە وڵاتی خۆشمانە بۆ نەخۆشانە زۆربەی زۆری نەخۆشەکان سوودی لێ بینن ئەوەی کە من لێم پرسی گرنگ ئەوەیە کە نەخۆشەکەی خوێن دانانێ کە پیسایی بک بە ئاسایی بەشێک لە نەخۆشەکان تووشی جۆرێک لە وروژانی کۆڵۆنە بن یعنی لە بەرەنجامی ئەو هەوکردنە مەناعی کە دروستە بێت واتە هەوکردنێکی بەرگریە جۆرێک لە تێکچوونی ئیشی ڕیخۆڵیان لێ دروستە بێت و نەخۆشەکان لە ڕووی دەروونیەوە بێتاقەتە بن بەڵام ئێمە زۆر جار پێیان ئەڵێنەوە و بە کاک مەلا شەریفیش ئەڵێن کە دڵنیا بە خێزانێت گرنگ ئەوەیە پزیشکی پسپۆری هەرس و جگەر متابعەی بکات بە تایبەتی کە چەند ساڵێکە تووشی ئەو نەخۆشیە بێت بێت چەند ساڵ جارێک هەناوبیری کۆڵۆنی بۆ بکرێتەوە بۆی دڵنیا بین کە نەخۆشیەکەی گرفتی زیاتر و ماکی خراپی تر دروست ناکات ئەگەر نەخۆشیەکەی لە ڕووی کلینیکی و لە ڕووی فحصاتی مختبری و لە ڕووی هەناوبینیەوە لە قۆناغی بێدەنگیا بێت ئەوە هیچ کێشەیەکی نییە ئەتوانێت کەمترین بڕی عیلاج بەکاربێنێ زۆر خاڵێکی زۆر گرنگ هەیە کاک دکتۆر شاخاو من هەموو جار بە نەخۆشەکان ئەڵێم ئەڵێم ئێوە قەت قەت عیلاجی نەخۆشەکە مۆستێن ئەبێ دکتۆرەکەت بۆ بوەستێنێ چونکە زۆر لە نەخۆشەکانمان ئەکەونە ئەم هەڵەوە بۆ نمونە دوای شەش مانگ دوای ساڵێ و باری خۆڵی باشە بێ عیلاجەکە ئەوەستێنێ بۆیە من یەکەمی شت پێیان ئەڵێم ئەڵێم هەتا ئەگەر تۆ ئەتێ من دکتۆرە بم هەتا من عیلاجی بۆ نەوەستێنم تۆ نەیوەستێنی نەکەی بە قسە یانی بڵێ وەڵا من الحمدلله سێ مانگە خوێنم نییە سێ مانگە ئیلتیهابات دانانێم لەپڕ ئەچێ عیلاج ئەوەستێنێ بارودۆخی ڕیخۆڵەی تێکەچێ و زۆر خراپە بێت. دەست و چاوت خۆشبێ کاک توو گیان پەیوەندی ترمان لەگەڵە کاک تەها لە سلێمانیەوە فەرموو کاکە تەها گیان. کاتتان باش برای من. ئەم کاتەو باش چاوەکەم. کاکی بەقوربان سڵێز. چاوەکەم سوپاست بێ دەکەین فەرموو. زەحمەت چەند پرسیارێکم لە کاک دکتۆر هیوایە. فەرموو. من پێشتر برینی ماعیدەم هەبوو. بەڵێ. دوو جار نازۆرم کردووە. بەڵێ. جارێک کردم برینەکەم هەبوو جاری تر کردوومە برینەکەم نەماوە. ساڵی چەند کردێ؟ دووەم تەقریبێ 2013 بوو. برینی گەدەو هەبوو یان برینی دوانزە گرێ؟ نا برینی ماعیدە لەسەر ماعیدەمە. بەڵێ کاک تاج گیان. ئیتر فشاری خوێنیشم هەیە. بەڵێ. تەمەنیشم 45 ساڵە. زۆر باشە جگەراکێشی؟ نەوەڵا. زۆر باش. بەڵام ئەو بۆی دڵنیا بوونم بزانم وەکو نازور بکەمەوە زەرورە یان. بۆ ئەوەی دڵنیا بۆ نەبزانم ماعیدەم برینی ماوە یان نەماوە. بە تەئکید بە تەئکید. چارەسەر و شتێ ماوە ئێستا عیلاج و شت بەکارێنی؟ بەس نەخێر ماعیدە بەکار نایەن بەس فشاری خوێن. باش زۆر باش بەس سەر چاو کاک تاها گیان ڕێنمایی سپاس دەکەین بۆ کاک ئینشاءاللە سپاس خوات کاک لەگەڵ خوا چاوان خوا. تارەخان لە سلێمانیەوە فەرموو. ئەم کاتەو باش بەڕێز. ئەم کاتەو باش. بێ زەحمەت من پرسیارێکم هەبوو. فەرموو. من مامەیەکم لە دوێنێ شەوە سەعات دوانزەی شەوەوە بەڵێ. تووشی نەزیف داخلی ماعیدە بووە. باش. ئەمڕۆ لە نەخۆشخانە ناتورێکمان بۆ کردووە. بەڵێ. ئەڵێ هیچ سوودێکی نییە چکا برینەکەی زۆر زۆر قوڵە. باش. ئێستا بەنیازن نازورێکی تری بۆ بکەن ئەڵێن وەزعی باش نییە. باش. چی بکەین؟ حەزیشمان کرد سەردانی لای دکتۆری بکەین ئەمڕۆ بەداخەوە نەخۆشخانەی نەبوو. خوشکە تارا برینەکەی لە کوێیە جەنابی مامت؟ وەڵا هەر لەناو ماعیدەیەتی. تەمەنی چەنە؟ وەڵا 43 ساڵە. 43 ساڵ هیچ عیلاجێکی بەکار هێناوە بۆ هیچ نەخۆشیەکی تر جگەرە ئەکێشێ مادە کحولیەکانی خواردۆتەوە؟ نەوەڵا هیچ کام لەوانەی نییە نەوەڵا شوکر نەخۆشی تریشی لەگەڵا نییە دەرمانی بەکار نەهێناوە و. بەچاوان بەچاوان وەڵام تێمەوە بەسەر چاو ڕێنمایی دەکەین ان شاء الله. ڕێنمایی دەکەین. خوات لەگەڵ دادە گیان خواحافیز سازگارمان بیر نەچێت هەندێک نەخۆشی خۆتە زانی ینی هەتا زەخت دەخاتە سەر سنگی شان و ملیان تەشەنوجەکە بەڵام کاکتۆر ینی بەڕاستی من نەخۆشی بەهۆی ئیخساسەکەی خۆمان ئەوەشە بینی هەند جار کێشەی فقراتی مل و تەشەنوجات ئازاری مەعیدەکەش دروست دەکات چۆن ڕێنمایی ئەوەکەی مەسەلە و ئازاری ناوسک و کە یادە کۆڵنجەکانی و ئەم H. pylori شی هەبوو نازوریشی کردووە کاک دکتۆر شاخەوان کۆمەڵێک mistake هەیە لە زمانی پزیشکە یعنی هەنێ هەڵە تێگەشتنی پزیشکی هەیە کە بەشێکی پزیشکەکان بەرپرسیارین وەکو پزیشک بەرپرسیارین بەشێکیشی هاوڵاتیان بەرپرسیارن لەو هەڵانە ئەوەیە کە جاری وایە نەخۆش بەس ئازارێکی بەسیتی سنگی هەیە پزیشکەکە هیچ نادۆزێتەوە بەهۆی میکرۆبی Helicobacter pylori یە میکرۆبی Helicobacter pylori هەموو جارێ ئازار دروست ناکە خۆ نەخێر بەکتریاکە تووشی گرفتی گەدە و دوانزە گرێمانەکە بە شێوەیەکی سەرەکی و پەیوەندیەکی نەرێنی هەیە لەگەڵ موشکیلەکانی سورنچک بۆڕی خۆراک واتە ئەگەر کەسێک میکرۆبەکەی هەبێت لەوانەیە بار و دۆخی سورنچکی باشتر بێ باش بە پێچەوانەی تێگەشتنی خەڵکەوە کە من ئەمە مانای ئەوە نییە ئەوە بڵێین ئەوە ئێمە زۆر موهیمە و نوقتەیە. ئێمە چارەسەر بین مەبەستم چییە ئەم خاڵە زۆر گرنگە باسی بکەم ئێمە لە گەورەیە لە مرۆڤی گەورەیە هەر کاتێک میکرۆبی Helicobacter pylori مان هەبێت لە هەر کەسێکا بەڵێ. ئەگەر نیشانەشی نەبێت چارەسەری ئەکەین. باش. یانی ئێستا بۆ نمونە ئەو بەڕێزانەی کە لە کەناڵی گەلی کوردستان ئەڵێ دکتۆر یا من ئەمڕۆ فەحسی میکرۆبی Helicobacter pylori م کردووە لە ڕێی پیسایی یان لە ڕێی هەناسەدانەوە هەناسەدانەوە. و دوو هەفتە بۆ سێ هەفتەیە هیچ چارەسەرێکم وەرنەگرتووە و پشکنینەکەم دەرچووە positive ە ئایا پێویستم بە چارەسەر هەیە؟ پێی ئەڵێم بەڵێ. باش. ئەبێ چارەسەر وەربگرێ حەتا ئەگەر هیچ نیشانەیەکی با ئەگەر نەبێ. ئازاریشی نەبێ. بەڵام ئەو ئازاری کە لە سنگایە کە ئەو خوشکە بەڕێزە باسی کرد ئەچێ بۆ پشتەوەی پێم وانیە هیچ پەیوەندیەکی بە میکرۆبی Helicobacter منیش بۆیە pylori بێت تەسەوری ئەشێت کێشەی فەقەراتی ملی لێ ئەشێت ئەکەین پەیوەندی بە فەقەراتی ملەوە چونکە بێت کاک دکتۆر من ناڵم بە حوکمی ئیختساسەکەی خۆم من یا ئەو نەخۆشانی وای نانیان پێ ناخورێت بە ئەڵێ تەئکید هەستەکەم ئێرەمە یەشێ مەعیدە هەست بە ئازاری بۆیە یانی شتەکە پێچەوانە ئەبێتەوە بەعزە جار. زۆر تەواوە کاک دکتۆر شاخەوان وە زۆر جار پەیوەندی بە سورەنچکەوە هەیە ئێمە لەو لەو بەشەی کۆئەندامی هەرسە کە زۆر لە هاوڵاتیان هوشیاریان نیە بەرامبەر نەخۆشیەکانی سورێنچکە بۆڕی خۆراکە زۆرترین زۆرترین شت کە ئێمە لە کاتی هەناوبینیە ئەیبینین بریتە لە هەوکردنی سورێنچک یعنی هەوکردنی سورێنچک و سووربوونەوەی بەشی خوارەوەی سورێنچک تقریبا دە جار زیاتر ئەبینین تاکو برینێکی گەدە و دوانزەگرێ بینین بە پێچەوانەی تەسەوری خەڵکەوە. بۆیە ئەوەی کە خاتوو سازگار باسی کردووە بە ڕای من پەیوەندی بە تەشەنوجی دیواری سنگیەوە هەیە یان پەیوەندی بە سورەنجکیەوە هەیە یان پەیوەندی بە تەشەنوجاتی ملیەوە هەیە واز لەو شتانەی H. pylori گرنگ نەبێنی. ئەوەیە کە دڵنیا بووبێت کە چارەسەری میکرۆبی Helicobacter pylori کراوە. گرنگ نییە کە تۆ چارەسەر وەربگری بۆ میکرۆبی Helicobacter pylori گرنگ ئەوەیە میکرۆبەکە لەناو بەریت. یەک شتی تر هەیە ئەمە کاک خاڵێکی عەفوم زۆر کە. گرنگە کاک دکتۆر. بەکارهێنانی کۆرسەکە چەند جار چونکە هی وا هەیە لەوانەیە ئەڵێ کۆرسێکم بەکارهێنا ئایا کۆرسێ هەندێ جار کافیە بۆی لەناوی بەرێت؟ لە ڕاستیا ئەمە زۆر زۆر بابەتێکی گرنگە، ئەمە بابەتێکی زۆر هەستیاریشە، باش. ئەمە ئەتوانم پێ بڵێم مەترسیدارترین بەشە لە چارەسەری میکرۆبی Helicobacter pylori، باش. بەکارهێنانی دەرمان بە تایبەتی ئەنتیبایۆتیک باش. دژە بەکتریاکان لە وڵاتی ئێمە لە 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 ئاستێکی مەترسیدارایە. شێوازی بەکارهێنانی غەڵەتە. زۆر ڕاست. مەترسیدارە، زۆر غەڵەتە. پشکنینی Helicobacter pylori بە شێوازێکی زۆر خراپ ئەکرێ. باش. بەشێکی زۆری هاوڵاتیان چارەسەر وەرەگرن. ئێمە لە وڵاتێکان بەهۆی زۆر بەکارهێنانی دژە بەکتریاکانەوە بەشێکی ئەم دەرمانانە ئیش ناکات لەسەر میکرۆبی Helicobacter pylori بۆیە زۆر گرنگە ئەو نەخۆشانەی کە بەکتریای Helicobacter pylori یان هەیە بزانن چۆن لە چ کاتێکا لەلایەن کێوە دەرمانەکان پێدرێ و ئایا چەند کۆرس پێویستە لە ڕاستیە زۆربەی نەخۆشەکان ئەبێ بە یەک کۆرس چارەسەری بکەیت بەپێی توێژینەوە زانستیەکان ئەبێت زیاتر 85% نەخۆشەکان یانی لە سەد نەخۆش ئەبێ 85 یان بەلای کەمەوە بەو کۆرسە دوو هەفتەییە کە زۆر گرنگە نەک هەفتەیەک بەڵکو دوو هەفتە یان دە ڕۆژ بەلای کەمەوە ئەبێت دژە سێ عیلاجەکە وەربگرن کە بەلای کەمەوە ئەبێت سێ جۆر دەرمان بێت. باش. ئەبێت دوای وەرگرتنی دەرمانەکە نەخۆشەکان تەئکید بکەنەوە لە پزیشکەکەیان ئەگەر پزیشکەکەشیان پێی نەڵێ خۆیان بەدواداچوون بکەن توانێت بۆ فەحس ئەوەی کە کاتەوە. دڵنیا بین بەکتریاکە لەناوچووە. ڕاست. چۆن ئەتوانین ئەمە دڵنیا بین؟ کاتێک کە عیلاجەکەمان تەواو کرد دوو هەفتە باش. دوو هەفتە بەلای کەمەوە پشوو وەرەگرین ئینجا فەحسەکە یان بکەن. مانگێک ئینجا ئەچین جارێکی تر پشکنینەکە ئەکەینەوە ئەگەر بەکتریاکە هەبوو ئەو کاتە کۆرسی دووەم کۆرسێکی تر بەکارێنین ڕاستە. ئەگەر بەمەش هەر کۆتایی نەیەنە ئەو کاتە پێتێ rescue یعنی ئینقاز یعنی ڕزگارکەر کۆرسێکی تری دژە بەکتریا ئێنێ کەواتە کە بێ زۆر زۆر کۆرس قورسە. مەرج نییە. نەخێر. خەڵک وا دەزانێت کە خواردی و تاوازی لێ هێنا. زۆر گرنگە نەخۆش هەڵە نەکا بچێ خۆی کۆرسەکە دووبارە بکاتەوە. باش. ئەوە هەڵەیەکی پزیشکی زۆر گەورەیە. باش. بە هیچ شێوازێک کۆرسەکە دووبارە نەکاتەوە و لە کۆرسی دووەما نابێ ئەو کۆرسەی یەکەم بەکار بێنێت. واتە سێ جۆر عیلاجی نوعێکی بەکار تر. هێناوە. ڕاستە. زۆر گرنگە ڕەسمی دەرمانەکانی بە تایبەتی ئێستا مۆبایڵ زۆر ئیشی ئاسان باش. کردوە کە ئەچێ بۆ لای پزیشکەکەی بڵێ بڵێ ئەمە دکتۆر من بەکار ئەمەم بەکار هێناوە بۆ ئەوەی بۆ دووبارە نەکاتەوە بەڵکو دەرمانی تری بۆ بەکار بێنێ شێوازی تری باتێک کە تاکو کێشەی بۆ دەست و دروست چاو نەبێت. خۆش. بەسە کاک تەها نازۆر بکاتەوە یان نەیکاتەوە؟ کاک تەها پرسیارێکی زۆر جوانی کرد بۆ کەسێک کە تەمەنی 45 ساڵە هیچ هیچ مەترسیەکی لەسەر نییە بە شێکی گشتی ڕێنمایەکانی ڕێنمایە زانستیەکانی ڕێکخراوەکانی هەناوبینی تایبەتی کە ئێمە لە وڵاتی خۆمان بەداخەوە guideline ێک و ڕێنمایەکی گشتیمان نییە تاکو بیەن بە هاوڵاتیان ناچارین ئەو ڕێنمایانەی کە وڵاتە ئەوروپیەکان و وڵاتەکانی ئەمریکا دەریان کردووە لەسەر ئەو ڕێنمایە بڕۆین باش. لەو ڕێنمایە چیمان پێڵێ ئەڵێ بەڵێ. ئەگەر نەخۆشێک تەمەنی لە 45 ساڵ زیاتر بوو بەڵێ. تووشی ئازاری گەدە بوو بەس تەنها لەبەرەی تەمەنی لە 45 بۆ 50 ساڵ زیاترە باش وایە هەناوبینی بکات من باسی کاک تەها ناکەم باش. یان ئێستا بۆ نمونە من کەسێکم تەمەنم لە 45 ساڵ کەمترە تووشی ئازاری گەدا بم ئایا پێویستە کا هەناوبینی کەم بە شێوەیەکی زانستی پێویست ناکات بۆ یەکەمین جار بەڵام ئەگەر من هەر هاوڵاتیەک تەمەنیشم 20 ساڵ بوو 30 ساڵ بوو کۆمەڵێ نیشانەم هەبوو لەگەڵ ئازارەکەمە باش وای هەناو بینیکەم ئەو نیشانانە پێیانەوترێ نیشانە ئاگادارکەرەوەکان نیشانە مەترسیدارەکان یان ینی عەلەمی سوور Red flag وەکو ئەوەی کە کێشم کەم کەمی کردبێت نەخۆش دێ بۆ لای ماڵە دکتۆر من لەگەڵ ئازارەکەما دە کیلۆ کێشم کەمی هەستەکەم لە کردووە ماوەیەکی کەمە کەم لە ماوەیەکی کەمە ئەوە خاڵێکی مەترسیدارە نەخۆش ئەڵێ دکتۆر تووشی کەم خوێنی بووم باش یعنی هەستەکەم خوێنەکەم گۆڕانی ڕەنگی زۆر کەم پیسایی. بووە گۆڕانی ڕەنگی پیسایی بۆ نمونە پیسایەکەی ڕەش وەکو قیری لێ هاتووە باش. ئەڕشێتەوە خوێن خوێن هەڵێنێتەوە. هەڵێنێتەوە لە دکتۆر کە خواردنە خۆم بە ناڕەحەت ئەڕواتە خوارەوە لەناو خێزانەکەیا بۆ نمونە باوکی برای خوشکی یەکێک لە ئەندامانی خێزانەکەی تووشی شێرپەنجەی گەدە بووبێت تووشی شێرپەنجەی ڕیخۆڵە بووبێت پێشتر نەشتەرگەری گەدەی بۆ کرابێت یعنی بۆ نمونە چەند ساڵە پێش ئێستا بەهۆی برینی گەدەوە نەشتەرگەری بۆ کراوە ئێستا جارێکی تر تووشی ئازارە بێتەوە ئەو کەسانە پێویستەکە هەناوبینیان ئەم بیکاتەوە کاک تەها بەڕای من کاک تەها پێویستی بۆ نیە هەناوبینی بکاتەوە پارێزێت و- لەبەرەوە بەستن و خاڵێکی زۆر گرنگ باس کرد کە جەنابی پرسیاری لێ کرد زۆر لە هاوڵاتیان پێیان وایە برینی گەدە و دوانزەگرێ نەخۆشیێکی درێژخایەنە کە ئەبێ ئەڵێ دکتۆر نەخۆشێ بڕوا هەر بکە عیلاج بینی ماڵێ بەکار دکتۆر لە نەوەتەکانم من بەبێ حەپی زانتاک ناژیم ئەوە ڕاهاتووە دەستەوە لەگەڵی. ئەوە جۆرێکی ترە لە هەڵە تێگەشتن ڕاست نەخۆشی برینی گەدە و دوانزەگرێ نەخۆشیێکی درێژخایەن نیە پێویست ناکا بە شێوەیەکی درێژخایەن چارەسەر وەربگرێت. چارەسەریش وەرگرێ. دەستەکانی خۆش بن. ستارە خانەوە ئەو ما باسی مامی کرد تووشی برینی و نەزیفی خوێنبەربوونی باش. یەکێک لە ماکە خراپەکانی برینی دوانزە گرێ بە تایبەتی باش. بریتیە لە خوێنبەربوون. خوێنبەربوونە. خوێنبەربوون ئەشێ بە شێوەی هەڵهێنانەوەی خوێن بێ، ئەشێ بە شێ بە شێوەی پیسایی ڕەشبوونی پیسایی بێت. ئەمە یەکێکە لەو حاڵەتە فریاکەوت یانی تاریانی کە ڕۆژانە ڕووئەکاتە خەستەخانەکانمان زۆربەی زۆری نەخۆشەکان بە هەناوبینی دەستنیشانەکرێن و چارەسەرەکرێن ئەوەی تاراخان باسی کە فەرمووی کە برینەکەی زۆر گەورەیە کە ناتوانێت ئەتوانن جاری دووەم هەناوبینی بۆ بکرێتەوە کە ئینشەڵا هیوادارم بتوانن و ئێستا کۆمەڵێک لە سەنتەری هەرس و جگەر کۆمەڵێک ئامێر هەیە کە بتوانیت برینەکەی پێ چارەسەرکەی بەبێ نەشتەرگەری خوا نەخواستە ئەگەر حەتا چونکە تەمەنی مامی 43 ساڵە کەسێکی گەنجە ئەگەر خوا نەخواستە پێویستی بە نەشتەرگەریش بێ نەتیجەی نەشتەرگەریەکە زۆر زۆر ئاسانە زۆر زۆر باشە و ئەتوانن بە ئاسانتری شێوەی شەڵا خوێنبەربوونەکەی بۆ خوێنبەربوونەکەی بۆ وەسێن ڕێگەیەکی تر هەیە بەداخە لە وڵاتی ئێمە نییە پێوترێ interventional radiology واتە پزیشکی تیشک سۆنار کە ئەتوانێت لە ڕێی کەویکردنی دەمارەکەی شوێنی نەزیفەکە و بتوانێت بیکا بەس بەداخەوە ئەم جۆرە پسپۆڕە لە وڵاتی ئێمە تا ئەم ساتەوەختە دەست و چاو لە خۆش. ئارایان نییە. با پەیوەندی تر وەگرین دایکی مەعنات لە کەرکوک. فەرموو دادە گیان. سلام علیک. علیکم السلام و رحمة علیکم اللە. السلام. باشی بەڕێز. باشی دادە گیان. سپاس بەڕێزی لە فەرموو دادە گیان منەتان. کێشەکەتمان بۆ وەڵای باس کە. پرسیارم بۆ دکتۆر من لە پار مانگی نۆوە بە تایبەت بەڵێ. لە ژوور سەروی ناوکمەوە گەلێ ئێشێ. بەڵێ. لە کەرکوک چمەتە لای دکتۆر ئالان. بەڵێ. ئیتر زۆر ماوەی هاتۆم کرد نازوری بۆم کرد. باش. وتی مەعیدە و دوانزەگریەت برینە. باش. وا بۆ شەش حەوت مانگ عیلاجم وەرگرت ئیتر ڕاستی بە بۆنەی ئەم قەیران و هینەوە تۆزێک خۆم دواخست ئیستەوا بڵێم یانزە دوانزە ڕۆژە لە سەروی ناوکمەوە عەیب نەبێ مستەمڕ ئێشێ. یانی دەستی پێ کردۆتەوە ئازارەکەو. یانی ئازارەکەم تەمەنت ئەوەندە چەنە بەقوەتە دادە گیان؟ یانی بەڵێ. تەمەنت چەنە؟ تەمەنم 40 ساڵە. 40؟ بەڵێ. پرسیاری لێ هەیە کاک تۆ گیان. تقریبا وازحە توان باش وەڵامی بەسەر بەینەوە چاو وەڵام بەسەر تێینەوە چاوم ان شاء اللە. بەسەر چاو. سوپاس خوات دەکەم لەگەڵ بۆ دادە گیان بینەرانی سەر چاو. بەڕێزتان دەست خۆش کاک زۆر فریا لە مەمنون. سلێمانی. خۆش. کاکە فریا. کاکە فریا. گیان. فەرموو چاوەکەم. سڵاوتان لێبێ. سڵاو چاوەکەم سپاست دەکەین. دکتۆر گیان وەڵا من تۆزێک گلەیم لە کاک دکتۆر هیوا هەیە پانزەی مانگ دوو نازۆری بۆ کردم خوێنم هەبوو لەگەڵ پیسیەکەما ئیتر بەڕاستی کاک دکتۆر زۆر دڵی خۆش کردم وتی هیچ مەترسیەک و نییە ئەوانە باش پارچەیە حەبیاوێ و وتی مایەسیریش وێ مەڵهەمێکی بۆ دانام وەرم گرتووە ئیتر هاتمەوە من ڕاستی لای خۆمان دکتۆرێک پێش ئەوە من دووەم جارە سێم جارە سەردانی کاک هیواکەم بەڵام تا سەرم بەرکەوت لای کاک هیوا سەردانێکی ئەو دکتۆرەم کرد بۆ خوێنەکە ئیتر کە هاتمەوە وتم وتی کاک هیوا وتوتی چی وتم وەڵا وتوتی لەخوا بەزیابێ شتێکی مەترسیدار نییە ئەمەش نازۆرەکانە ئیتر کە سەیری کرد ئەو بەڕاستی وتی وەڵا برین و هەبووە بەپێی ڕاپۆرتەکەی کاک هیوا برین و هەیە و تۆنڵەی دڵی نەهاتووە پێ بلێ چۆن لە مەعیدەتی نەبڕیوە ئیتر ڕاستی من لەو ڕۆژەوە تووشی قەلەقیەک و بێتاقەتیەک بووم ئەتوانێت دوای کاک فریا ڕقەمەکەی گیان وردەکاری چی بێ بەسەر قسەی چاوم. لەگەڵ ئاکەینەوە بەس ناوی سیانی و چیە فریا کێ؟ فریا نەجیب ئەحمەد. بەسەر چاو قسەو لەگەڵ ئاکەینەوە کاک فریا گیان بەڵام بەچاوان من وەڵامیش تێمەوە وەڵام بەچاوانم تێینەوە تەمەنت پێش ئەوەی چەنە؟ کاک دکتۆر وەڵامم باتەوە بەڕاستی 31 خۆی ساڵ. بەڵێ چەند؟ تەمەنم 31 ساڵە 31 ساڵ. بەڵێ. بەچاوانم. کاکە فریا گیان من خۆم وەکو پێشکەشکار بەرنامە خۆم پزیشکێکم یەک کێشەی بەڵێ. گەورە هەیە نەک لە شاری سلێمانیە لە مەنتیقە بەڕاستی دواکەوتوەکانی ئەم وڵاتانەیە بەڕاستی پزیشک تێکگانی تەشخیس و عیلاجی یەکتری یانی نەخۆشمان هەیە لێرە ئەچێ بۆ ئێران ڕێک عیلاجەکەی خاتە ناو تەنەکەی خۆڵەوە عەینە شت لەوێ بێ بۆ لەناو ئێرە هەر لێرە شاری بچێ بۆ سلێمانی. ئەم شتە هەیە بەڕاستی بەداخەوە دکتۆر وەڵام گیان تێینەوە ئیشاڵا خەمە نەبێ و بەچاوانم بەچاوانم. دکتۆر ئەشتوانی گیان من سەردانی کاک دکتۆر کەیتەوە ئاخر و دەی من کێشەکەم تەقریرەکانی ئەوەیە بۆ بەخوا بەریتەوە. 25 25 تەلەفونم کردووە لە بەچاوانم. باشترین حاڵەت ئاڵێ حەوتی مانگ چاوم پێ بچۆرەوە دەکەوێ. بۆ لای لەم بەچاوانم تەلەفونەوە بڵێ من بەچاوانم فڵان وەڵام کەسم ئەو تێمەوە بینێتەوە. لە خزمەتام کاکە فریا هەر ئێستا وردەکاری پێڵم ئەوەی بەسەر چاو. دەرفەتا بێ و دوایش بە تەلەفون ڕەقەمەکەت لە بەڕێزانی کۆنترۆڵ وەرەگرم خۆم پەیوەندی پێوەکەم باشە بە کاک چاوانم. دکتۆر باشە چاوەکەم خوات سپاس لەگەڵ وعلیکم کاک دکتۆر گیان با باسی ئەوەی با لە کاک فریاوە دەست پێ بکەین نەوەڵا با چی؟ ئەو باسکەین ئەو چونکە حەزەکەم خۆشم چەند نوقتەیەکی چونکە کاتی بەرنامەکەمان زۆر کەم ماوە ئەو ئازارە کە دایکی مەعن بەڵێ مەعنات دایکی کێ؟ دایکی مەعنات مەعنات. هینا لە هینا ناوی کێشەی کەس ناوەکەیمان دیکە. نییە بەڵام ئەوەی ئەو هەستاکی ئەمە چی بکاتەوە مەسەن کە بەڵێ ئازارەکەی ئەمە بواتەوە ئەمە یەکێکە لە گرفتەکانی نەخۆشەکانی ئێمە کاتێک کە تۆ هەڵگری میکرۆبی هێلیکۆبەکتەر پایلۆری بیت و چارەسەرێکی ورد وەرنەگری ئەم گرفتە بەڵێ. دووبارە بێتەوە گرفتی چارەس گرفتی حەتا ئەڵێ دووبارەبوونەوەی قورحەشی ئازارەکە هەبووە زۆر برینیشی گرنگە هەبووە. فەرمووی کە دکتۆر ئالان کە پزیشکێکی پسپۆڕی نەشتەرگەری سەرکەوتووە لە شاری کەرکووک هەناوبینی بۆ کرووە کە زۆر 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 لەگەڵ ئەو بۆچوونەیام کە پێی وتووە کە برینی دوانزە گرێ هەیە دڵنیام عیلاجی چارەسەری پزیشکی باشی وەرگرتووە و گرفتی نەماوە. زاراوەیەکی پزیشکیمان هەیە پێی وترێ functional dyspepsia ئەمە زۆر زۆر لە هاوڵاتیان دەرک بەم مەسەلە ناکەن. ئێمە نەخۆشیەکانی کۆئەندامی هەرس بە شێوەیەکی سەرەکی ئەکرێن بە دوو بەشەوە. من ئەم خاڵە زۆر زۆر لام گرنگە بەسەر چاوم ئەویش ئەوەیە کۆمەڵە نەخۆشیمان هەیە پێوترێ نەخۆشی کرداری. کۆمەڵە نەخۆشیشمانی پێ وترێ نەخۆشی ئۆرگانی. زۆربەی خەڵک لای ئێمە تەسەوری لای نەخۆشی ئۆرگانیکانە. هەر ئەڵێ دکتۆر من شێرپەنجەمە، برینمە، هەوکردنمە، ڤایرۆسم هەیە، گیرانم هەیە، تەسکبوونەوەم هەیە. لە بیری ئەچێتەوە کە زۆربەی زۆری نەخۆشەکانی کۆئەندامی هەرس بریتیە لە تێکچوونی ئیش، بریتیە لە هەستیاری، بریتیە لە فسیۆلۆجیەکەی کە زۆر زۆر جەنابت وەکو مامۆستایەک جەناب زانی لە کۆلێژی پزیشکی لایەنی فەسەجی چەند گرنگە بۆ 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 هەموو بەشەر کە پەیوەندیەکی ڕاستە و خۆی بەلایەنی دەروونی هەیە بۆ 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 خوشکە بەڕێزە بە بۆچوونی من یەکەمین خاڵ بڕات پشکنینی Helicobacter pylori بکات دوای ئەوەی کە هەموو چارەسەرەکان ئەوەستێنێ بەلای کەمەوە بۆ دوو هەفتە ئەگەر میکرۆبی Helicobacter pylori هەبوو با بچێتەوە بەلای کاک دکتۆر ئالان چارەسەری بکات ئەگەر گرفتی Helicobacter pylori نەبوو بەس حەپێکی بەسیت بەکار بێنێت تەواو بە بۆچوونی من پێویستی بە هەناوبینی تر ناکات تەمەنەکەی پێویست ناکات بەنسە کاک فریا وازە من هەر لەو کاتەشا جواب مایەوە زۆر بەلامەوە گرنگە من کاک دکتۆر من وەکو هەر وەکو ئەندامێکی سەندیکا کە خۆمان لە سەندیکاین بەڕاستی ئەمە ئازارمانەیە شکانی تەشخیس و چارەسەری یەکتری. کاک دکتۆر. یانی بەداخەوە بەداخەوە ئەمە قەت حەل نابێت بەو شێوەیە هەندێک جار نەخۆشەکە من ئەمڕۆ نەخۆشێکم باسی ئەوی بۆ کردم وتی وڵا دایکمان ترسان وتیانە تۆ تووشی شەلە لەبی بەسە هینەکەی ئێمەوە یانی بازە قسەیەک هەیە کە شتەکە وانە بەڕاستی ئەمە زۆر زۆر ناشرینە وەکو ئێمە پزیشک لەگەڵ بەڕێزتا پێش بەرنامەکە باسی ئەو گرفتەمان کرد کە کە سەندیکای پزیشکانیش پێوە ناڵێنێ کۆمەڵگا پێوە ناڵێنێ بریتە لەوەی کە malpractice هەیە ئێمە بێ بزانین کە لە وڵاتی ئێمە بەشێکی زۆری قەیرانی تەندروستی ئێمەی پزیشک لێ بەرپرسیارین، بەشێکی دەسەڵاتە، بەشێکی ڕاگەیاندنە، بەشێکی هاوڵاتیانە کە خاڵی سەرەکی لە چاکردنی ئەم دۆخە بریتیە لە هوشیاری خەڵک. خەڵکە بێ هوشیار بێ. من ساڵی 2011 چووم بۆ وڵاتی یابان بۆ خوێندنی ئەم بوارەی ئیشەکەی خۆم. لەوێ لەگەڵ پزیشکێکا مامۆستام بوو زۆر زۆر سوودم لێ بینی ئەی دکتۆر لە وڵاتی یابانە نەخۆش ئەچێتە پرۆفایلی دکتۆرەکەیەوە ئەبێ بزانێ شەهادەکەی چییە چەند ساڵ خیبرەی هەیە لە چ بوارێکا پسپۆری وردی هەیە ئینجا سەردانیەکە نەخۆش لای ئێمە من نەخۆش واڵە دکتۆر تۆ زۆر دکتۆری باشی ئەڵێم بە چی ئەزانی پورزاکەم ئیسفادەی لە تۆ کردووە جارێک یەکێک لە نەخۆشەکان وتی وەڵای دکتۆر سایەق تەکسی وتی وەڵای زۆر دکتۆری چاکە حرمەتی زۆرم بۆ سایەق تەکسی ئەو شتانە هەیە بەڵام بەو شێوەیە نابێ بەشێکی زۆری لایەنی عاتفیە ئەوەی کاک وریا چی بکات سەردانێک بکاتەوە خۆشمان قسەی دکتۆر شاخەوان زۆر گرنگە ئێمە لە ڕووی زانستی پزیشکیەوە چیمان هەیە کاتم زۆر کەم ماوە screening کۆڵ نانی هەناوبینی بۆ نەخۆشەکەین پێوتێ screening colonoscopy لەگەڵ OGD واتە دەستنیشانکردنی پێشوەخت کاتێک کە نەخۆش هەناوبینی گەدەمان بۆ کرد لەگەڵ هەناوبینی کۆڵۆنمان بۆ کرد برینی تیا نەبوو شتێکی تیا نەبوو بەرەو شێرپەنجە بڕوا کە دوژمنی سەرەکی ئێمە لە کۆئەندامی هەرسا بریتە لە شێرپەنجە بە نەخۆشەکانمان ئەڵێن بڕۆ تا پێنج ساڵ بە دە ساڵی تر مێرەوە. تەواو. مایەسیریەکی بەسیت، سووربوونەوەیەکی بەسیت لای کۆمی، گوناحە پێویست وەمە ناکا عیلاجە نەخۆش ڕاستە قەلەق بکەی. کاک بەداخەوە. فریاد من دوایی بە بە چاوانم سەیری شتەکانی ئەکەمەوە کە تۆزێ خوێنی هەیە هەموو ڕۆژێ خوێنی هەبێ با نەترسێت چونکە نازوورەکەی پاک بووە تەواو. و من دڵنیایەکەمەوە تا ساڵی 2025 بەرەو دوا پێویستی بە هەناوبینی نییە و هەر چارەسەرێکی بێ بەسەر چاو لە دەست کاتی و ترا چاوت خۆش بێت. بۆی حەلەکەین. یەک کۆمێنتمان هەیە لە فەیسبووک حەز ناکەم بیپەڕێنین برادەرێ نووسیویەتی ئەڵێم مەعیدەمە ترشێت دڵی بەکایەت و تووشی سکچوونی ئەکات یانی ئەمە ئەوە خاڵێکی زۆر گرنگە یەک خولەکمان ماوە. بەڵێ ترشانی مانای وایە ئەو کەسە ئیحتیمالی زۆرە کە گیرانی دوانزەگرەی هەبێت یان گیرانی بەشی خوارەوەی دوانزەگرەی بێت بەتایبەتی تەسکبوونەوەی هەبێت بەتایبەتی ئەمە لەو کەسانەیە کە جگەرە زۆرە کێشن کە بەهۆی برینەوە برینەکان تووشی هەڵاوسانە بێت تووشی تەسکبوونەوەی دوانزەگرە بێت کە تۆز کە تووشی مانەوەی ئەو خۆراکە بێ کۆمەڵێک بەکتریا گەشە ئەکەن ئەبێتە هۆی ئەوەی کە بۆنی هەناسەیان ناخۆش ئەبێ دڵی تووشی تێکەڵێت و دڵ تێکەڵاتن و سکچوونیش سکچوون ئەبن باشە چی پێویستەکە بکات؟ سەردانی پزیشک بکات و پێویستەکە هەناوبینی بکات وەکو نازۆرێت خاڵی یەکەم باشە ئینجا دوای چارەسەرەکەی چارەسەر لەسەر نەتی لەسەر سەرەنجامی هەناوبینیەکەی بێت. کاک تو گیان دەست و چاوت خۆش بێ سپاس بۆ ماندوومان کردی بەڕێزتان. زۆر سپاس بۆ من زانیاریەکانت زۆر خۆشحاڵ بووم زۆر چاوەکەم زۆر سپاس سپاس ئەکەین. جەنابت. بینەرانی خۆشەویست بەرنامەی ئەمشەویشمان کۆتایی هات هیوادارین ئەم بەرنامانە سوودی هەبێ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست گوێ لە ڕێنماییەکانمان بگرن هەتا ئەو ڕێنماییانەی کە پێتانین بۆ سەردانی پزیشکەکان بۆی بزانن بەڕاستی چ پزیشکە چۆن پسپۆڕە و چۆن مامەڵە لەگەڵ هاوڵێتیان ئەکات چونکە ئێمە وەکو سەندیکای پزیشکان چەند بەرپرسین لە پزیشکان ئەوەنەش بەرپرسین لە هاوڵاتیان ئەنجاممان ئەوەیە کە هاوڵاتیان چارەسەری باش وەرگرن و لە هەموو شتەکان ڕەزامەند بن هەتا بەرنامەیەکی تر هیوادارین لەش ساغ بن کامەران بن خواتان لەگەڵ شەوتان شاد.